دەڤەرێک بە مەیدانی کوردایەتی دادەنرێت. لەوێوە مامە ڕیشە چەکی کردە شان و بابە گوڕگوڕ بڵێسەی دا و لەتیف هەڵمەت پێنووسەکەی گرتە دەست و عەلی مەردان کردی بە مەقام و لەیلا قاسمیش قردێلەی کوردایەتی بەست. گەرمیان، ڕۆح و جۆشی کوردایەتی و لانکەی وەفا و بوێری. دەشتەکەی گەرمیان کاکی وا کاکی. خەڵکەکەی بە میواندۆستی ناوبانگیان دەرکردووە. کەواو سەڵتە شێوازێکی تایبەتی جلوبەرگی کوردی ئەم ناوچەیەیە. دڵگەرمی خەڵکەکەی بۆ کوردایەتی ئەوەندە زۆرە وای کردووە دوژمنانی کوردستان لێی بترسن و گەرمیان بەسەر پێنج پارێزگا دابەش بکات. کەلار و کفری لە ئیدارەی گەرمیان، چەمچەماڵ و دەربەندیخان لە پارێزگای سلێمانی، خانەقین و مەندەلی لە پارێزگای دیالە، بەدرە و جەسان لە پارێزگای واسط، دووزخورماتوو لە پارێزگای سەڵاحەدین، کەرکووکیش لە پارێزگای کەرکووک. بە درێژایی شۆڕشی کوردی ماڵەکانیان ماڵی پێشمەرگە بووە. هەر ئەوەندە نا، بگرە گەرمیان لانکەی مەقاماتیشە. ئازاری کوردبوونیان لە ڕێگەی قەتار و خاوکەر و ئەڵاوەیسی دەچریکێنن. ئازیزەی سۆزەکەی قەتارم. لە کاتی مەترسییەکانی سەر ڕۆژاوای کوردستان، خەڵکەکەی بە لێشاو ڕوویان لە ڕۆژاوای کوردستان کرد و خوێنی شەهید ئەحمەدیان بە ڕۆژاوای کوردستان بەخشی. گەرمیان و بە تایبەت چەمچەماڵ بە پایتەختی ئەنفال و شەهیدان دادەنرێت. قەڵای شێروانە و ڕووباری سیروان دەیان هۆنراوە و گۆرانیان بەسەردا گوتراوە. ئەرێ سیروان دەخیلم قەدرم بزانە. ئەگەرچی بەردەوام دوژمنانی کوردستان هەوڵی تەعریبکردنی ئەم ناوچەیە دەدەن، بەڵام گەرمیانییەکان بە خواقەزا و خۆشتمگەرەک بڵێسەی کوردبوونیان بەردەوامی پێ دەدەن. لە کۆتاییدا هەر ئەوەندە ئێژم، دێتەوە بێتەوە تەیرەکەی گەرمێنێ، وەی هێشتا دوورە و دەخوێنێ.